ئەم ڤیدیۆیە spoiler ە، تکایە گەر فیلمەکەت نەبینیوە سەیری ڤیدیۆیەکەی مەکە، لە comment مەنوسە لۆ باسی spoiler دەکەی. لە ئێستاوە پێتان دەڵێم ئەو فیلمە پڕ spoiler ە، واتە چ؟ هەموو وردەکاریەکانی فیلمەکە و هەموو surprise ەکانی فیلمەکەی باس دەکەم. گەر فیلمەکەت نەبینیە تکایە سەیری ئەو ڤیدیۆیە مەکە، ئەگەر گوێش پێ نادەی بەخێر بێی سەرچاوی من. با باسی spoiler بکەین، با فیلمی Avengers Endgame شی بکەینەوە بە تەواوەتی و هەموو spoiler ەکان باس بکەین، ئەو شتانەی من حەزم لێیە تەبعەن. شتانە باس دەکەن کە بەخۆمان دەکەن. پێش ئەوەی title ی فیلمەکەی بێ باسی هۆکای و خێزانەکەی خۆی دەکات. لە Infinity War هۆکای تێدا نەبوو، بەڵام لێرە یەکەم شت دەستیان بەوەی کرد هۆکای لەگەڵ خێزانەکەی لە گەشتێکی کە ماری خۆیتیان پێکەوە تیروکەوان شتی دایە منداڵەکەی ئەوە تاقی دەکات تیروکەوان شتی دایە، لەناکاو هۆکای ئاوڕ داتەوە منداڵەکانی و منداڵ و خێزان و شتەکانی هەمووی دەبتە خۆڵ بە خۆڵ دەبن. ئەوە لە کاتی snap ەکەی ثانۆسی بوو کە نیوەی گەردوون و نیوەی هەموو شتەکی لەناو چوو. هۆکای لەو کاتەی دەبینی کەوە هەست دەکا بە تەنێیە و کانی خێزان تێک دەچی، مێشکی تێک چوو. دواتر title ی فیلمەکەی دێت. تۆنی ستارک لەگەڵ نێبوڵای لە دەرەوەی زەوین و لە گەردوون و لە پاش شەڕەکەی تایتنی کە کردیان، تۆنی ستارک خەریکە ئۆکسجین لە دەست دەداتن، بەڵام لەناکاو تەماشای دەرەوە بکە کێ قوتاریان دەکا بێ زەحمەت. کاپتن مارڤڵ هات، کاپتن مارڤڵ بەخۆی هات کەشتیەکەی هەڵگرت و لەسەر شانی خۆی دانا هینایەوە سەر زەوی. لەسەر زەوی Avenger ەکان دەبینین، Avenger ەکان ئەو تاقمانەی ئەو کەس ئەو Avenger انەی ماونێتەوە تەماشا دەکەین ستیڤ ڕۆجەرز وانە هەموو پێکەوە دانیشتن دانێ خوتەی دابنێن کەوا ئیشەکەی ثانۆسی چاکەنەوە، بەڵام نازان کو چاکەنەوە لەبەرەوەی تۆنی ستارکیان لەکن نییە. تۆنی ستارک دێتەوە سەر زەوی، بیر دەکەنەوە چۆن شتەکان بپارێزن. دواتر نێبیوڵا دەڵێ ئەم دەزانم ثانۆس لە چییە. ثانۆس لە چیە؟ ثانۆس لە هەسارەیەکیە، هەسارەکە ناوی تایتن دووە بە فەرمی، بەس لێرە باس نەکرا. گوتیان هەسا هەسارەیەکیە لێندە خەریکی بیتە جوتیار، بیتە فەلاح لە خۆی گوڵ و شتی دەچینیتن. دواتر سواری کەشتەکەی دەبن و دەڕۆن دەچنە سەر هەسارەکەی ثانۆسی. دەست نەکنی دەبینن ثانۆس بەردەکانی لەکن نمایە، بەردەکانی کاول کردیە. ثۆر ئەوەندە لێی پڕە، ئەوەندە لێی توڕەیە، چونکە هەموو شتەکی ثۆر لەناو چوە، داک، باب، نازانم چ هیچی نمایە، ئەو خەڵکەی هەشی بوو ثانۆس هەمووی لەناو، نیوەی لەناو برد، هەندێکی مانەوە بەڵام نیوەی هەر زۆری لەناو برد، ثۆر یەکسەر بە hammer ەکەی ثانۆسی دەکوژی و لەسەری دا و دەمری، ثانۆس دەمری لە بیدایەتی فیلمەکەی. بەڵێ لە دوای 5 ساڵی تەمەشا دەکەین جەماعەتی Avenger ەکان و خەڵکی ئاسایش فێر بوونە لە دوای لەناوچوونی نیوەی گەردوون ئێستا دەژین. ئەگەر فیلمی Ant-Man ت بینیبی لە کۆتایی فیلمی Ant-Man لە credit scene ەکەی دەبینین Ant-Man واتە سکۆت لانگ لەناو quantum realm گیر دەخوا و دەرناچی، هۆکارەکە لۆ دەرناچی چونکە دکتۆر پایم و خۆشەویستەکەی لە دەرەوە دەبنە دەست دەبنە خۆڵ، سکۆت لانگ لەناوی دەمینێتەوە بە شێوەیەکی زۆر زۆر سەیر کرمەک بەسەر جیهازەکەیدا دەڕوات، جیهازەکە دەکوژێتەوە و سکۆت لانگ دێتە دەرێ. سکۆت لانگ 5 ساڵە لەناو ئەو جیهازە گیری خواردێ، بەڵام کە دێتە دەرێ وا دەزانی 5 چرکە پێش ئێستا بووە، 5 دەقە پێش ئێستا بووە، نا 5 یان 5 دەقە یان 5 چرکەیە. دێتە دەرێ نازانین دنیاوە تێک چووە، ئەو شتانە دەچی بە دوو کچەکەی خۆیدا دەگەڕێ دەبینی کچەکەی گەورە بووە، نیوەی گەردوونە ناوچووە. سکۆت لانگ دەستە لای Avenger ەکان دەڵێ کاکە ئەمن بیرۆکەیەکم هەیە، ئەویش چییە؟ وەرە با جیهازی quantum realm بەکاربێنین، گەشتی کات بکەین، بتوانین بچین هەموویان ڕزگار بکەین، بەڵام کووە وشەی بکەن؟ دەستە لای دکتۆر بانەری دەبینین دکتۆر بانەر بوویتە پرۆفیسۆر هۆڵک. پرۆفیسۆر هۆڵک کێیە؟ پرۆفیسۆر هۆڵک ئەو کەسەیە کە دکتۆر بانەر و هۆڵک پێکەوە پێک ڕێک دەکەون، ئیتیفاقێک دەکەن، جسمی جسمەکە با هۆڵک بی بەڵام عەقڵەکە با بانەر بی، واتە بتە پرۆفیسۆر هۆڵک. دکتۆر بانەر دەرێ من لە quantum فیزیکی واتە لە quantum realm زۆر شارەزا نیمە، بۆیە یەک دوو جار تاقیکردنەوەی دەکەن، سکۆت لانگ دەستە دەرێ و دێتەوە کە زۆر زۆر کۆمیدیە، یەک لە لەقتە هەرە کۆمیدیەکان شکست دەهێنن. دەستنە لای ئایرۆن مانی، ئایرۆن مان دەڵێ کاکە وەڵای من ناتانم داوای لێبوردن دەکەم، من ناتانم ڕزگارتان بکەم لەوێ لەورێ منداڵم هەیە، ژن و عایلە و شتانم هەیە، ناتانم بێم یارمەتیتان بدەم. ئایرۆن مان فکر دەکاتە دەڵێ با بچم یارمەتیان بدەم. ئایرۆن مانە زیرەکە، تۆنی ستارک زیرەکە و بلیمەتە، یارمەتیان ئەدات. act ی دووەم، نواندنی دووەم لێرە دەست پێ دەکات، ئەویش نواندنی چییە؟ نواندنی ئەوەیە دەی بگەڕێنەوە ڕابردوو، هەر یەکێکیان یاخود دوو کەس دەبنە گروپات، هەر گروپی دەی بچی بەردەکی infinity لە ڕابردوو کۆکاتەوە تاوەکو هەمووی بەدەست بینن بێنەوە داهاتوو snap ەکەی بکەن، یەکێکیان snap ەکی بکە لە جیاتی لەناوچوونی نیوەی گەردوون نیوەی بهیننەوە. تۆنی ستارک و پرۆفیسۆر هۆڵک و کاپتن ئەمریکا دەچنەوە ساڵی 2012 لە کاتی Avengers بەشی یەکەمی Avengers دەچنەوە لای شەڕەکەی نیویۆرک پێکەوە هەموویان دەچن تەماشای خۆیان دەکەن لەگەڵ ئەو جەماعەتەکەی ثانۆسی بەشەڕ دێن کاتێک لۆکی هات ویستی شاری نیویۆرک داگیر بکا و هەندێکیان دەچنە شوێنی دیکە بۆ نمونە دەچنە لای بەشی یەکەمی Guardians of the Galaxy کاتێک کە پیتەر کویڵ ویستی یەک لە بەردەکانی infinity بەدەست بینیتن. بلاک ویدۆ و هۆکای بێکەوە دەچنە هەسارەی ڤۆمیری لەوێندەر دەیانەوێت Soul Stone ی بەدەست بێنن هەریەکەیان دەچنە شوێن. گەشتی کات لەو فیلمەی وەکو فیلمەکانی دیکە نیە ئەگەر بچێت ڕابردوو شتێکی بگۆڕی داهاتووی بگۆڕی بەڵکو بەو شێوازەی نیە ئەویش کوە دەتوانی دەستکاری ڕابردوو بکەی بەڵام داهاتوو. بەو شێوازە ناوی کات و دەتەوە. ثۆر لێرە دەستەوە ئازگاردی لۆ چونکە یەکێک لە بەردەکان لە ئازگاردیە. ئەگەر ثۆر لێبینی، ثۆر ئێستا بیتە کابرایەکی قەڵەو، کابرایەکە ورگی هەیە، ڕدێنی درێژە، پرچی درێژە. ثۆر داچی دەبینی پێشەوەی داچی بکوژێ، تەبعەن چونکە داچی دەکوژێ، داچی دەبینی داچ پێی دەڵێ دەرێ کوڕم بەسە تو بێعاری مەکە بڕۆ ئیشەکانی خۆ بەتەواوەتی بکە. ثۆریش دەرێ باشە دایە. ثۆر hammer ە کۆنەکەی خۆی لە ڕابردوو لەگەڵ خۆی دەینتەوە داهاتوو. هەموان بەردەکان دەینەوە تاکە کەس مایە کە بەردەکەی بینتەوە ئەویش هۆکای و بلاک ویدۆیە کە لەسەر هەسارەی ڤۆمیرن تاوەکو بەردی soul بیننەوە ڕۆح. وەکو دەزانین لە Infinity War ئەگەر بێت و بەردی ڕۆح بەدەست بینی دەبی یەکەکی خۆت کە زۆر زۆرت خۆش دەوێ دەبی لەدەستی بدەی. هۆکای دەڵێ ئەمن خۆم دەکوژم، بلاک ویدۆ دەلێ من خۆم دەکوژم، لە ئاخیرەکەی بلاک ویدۆ کە زۆر زۆر ناخۆش بوو چرکەتابێکی ناخۆش بوو بلاک ویدۆ خۆی کوشت بە یەکجاری مرد یەعنی ئەوە نیە دوایە زیندی بکرێتەوە شتانە بە یەکجاری دەمری وەکو ڤیژن کە بە یەکجاری مرد بلاک ویدۆش بە یەکجاری مرد و زیندی نابتەوە. ثانۆسی کۆن لە کاتی گەشتی کات ثانۆس بینی ئەوانی بینی دەیانەوێت بەردەکانی Infinity کۆکەنەوە. ثانۆس ثانۆسی ڕابردوو لە ڕێگەی نێبیڵای ڕابردوو کە ئەها نێبیڵا دانیشتەکانی بە وەکو ڤیدیۆ save بکە ناو مێشکی هەردوو نێبیڵای ڕابردوو داهاتوو مێشکیان تێکەڵ بوو. زانیاریەکانی نێبیڵای داهاتوو واتە ئەو نێبیڵای ئەو Infinity War و شتانەی بەسەر هاتیە زانیاریەکانی لە مێشکی یەکسەر کۆپی بوو لە بۆ نێبیڵای ڕابردوو ی داهاتوو چۆ ڕابردوو ثانۆس پلانەکەی دیت ثانۆسی کۆن ثانۆسی پێش Avengers Infinity War ثانۆسی پێش snap ەکەی ثانۆسە کۆنەکە ڕووداوەکانی بینی لە ڕێی نێبیڵای ڕووداوەکانی بینی دەزانی ئەو Infinity War لە Infinity War نیوەی گەردوون لەناو بردیە و ئێستا کۆتایی پێ هاتیە و دەیانێ ئەڤێنجەرەکان دەیانێ شتەکەی بکەنە undo Control Z ی لێدەنەوە. ثانۆسی ڕابردوو ستەکە لە ڕێگەی جیهازەکەی Quantum Realm ی دێتەوە بەخۆی و کەشتیەکەی دێنە داهاتوو دێنە ئێستا. ثانۆسی داهاتوو مرد بەڵام ثانۆسە کۆنەکە دووبارە دێتەوە دەرێ پێشەوەی ئەوان ئێستا بەردەکانیان هەموو کۆکردەوە با وەریگرم و snap ەکەی بکەم. بەڵام پرۆفیسۆر هۆڵک snap ەکەی دەکا. پرۆفیسۆر هۆڵک snap ەکەی دەکا و نیوەی گەردوون زیندی دەبێتەوە بەڵام پێشەوەی نیوەی گەردوون بە زیندێتی بینن ثانۆسی دەبینن و بەخۆی و جەیشەکەی هێرش دەکەنە سەر بارەگای ئەڤێنجەر و و خەریکە لە ناویان دەبا. شەڕێکی گەورە ڕووی دەدا، زۆر زۆر گەورە ڕووی دەدا. لەوێندەر دەبینین کە کارەکتەرەکانمان لە دژی ثانۆسی بەشەڕ دێن کە دەرەقەتی نایەن و تەنانەت کاپتن مارڤڵ بەخۆشی تەداخول دەکات دەیەوێ ثانۆسی بکوژی هەرچەندە کاپتن مارڤڵ زۆر لە ثانۆسی بەقوەترە بەڵام خەریکە ثانۆس دەستکێشەکەی لەدەست دەکا دەیەوێت دەستکێشەکەی بەدەست بینیتن بەڵام ئەوجارە ثانۆس دەڵێ نیوەی گەردن لەناو نابەم ئەوجارە هەمووی لەناو دەبەم لەبەرئەوەی ئەگەر لە داهاتوو دیسان نیوە لەناو بەم ئەنگۆ هەوڵ بدەن نیوەکەی دیکە بیننەوە بۆیە دەبێ هەمووتان لەناو دەبەم. جەماعەتی ئەڤێنجەرە کۆنەکان ئەوانەی بە خۆڵ بوون هەموویان دەگەڕێنەوە ئەو کەسانەی مردن نا لۆ نموونە لۆکی مرد تەواو لۆکی نایەتەوە ڤیژن مرد ئەوانە نایەنەوە ئەوانەی بە خۆڵ بوون هەموویان دەگەڕێنەوە. یەکە لە خۆشترین لەقتەکانی سینەمای تەنانەت ڤاڵکری دێتن جەماعەت دێتن هەموویان لە ناو port ەکانی داکتەر سترەنجی دێن داکتەر سترەنج چەند port ەکی دروست دەکا بە magic ەکەی خۆی هەموویان دێن لە دژی قوتی ثانۆسی بەشەڕ دێن بەڵام لە لایەک شەڕەکەی ثانۆس خەریکە دەیەوێت snap ەکەی بکە لۆ ئەوەی snap ەکەی بکە خەریکەوە ئایرۆن مان دەیبینی ئایرۆن مان چ دەکات بەچە داکتەر سترەنج دەکا ئەگە ئایرۆن مان تەماشا دەکا ئەگە بچتە کز ثانۆسی بیەوێ دەستکێشەکەی لێ بستێنی دەبی خۆی بکوژی یانی ثانۆس لەوانەیە بیکوژی یاخود ئەگەر ئایرۆن مان بەخۆی snap ەکەی بکە بەخۆی دەمری لەبەرئەوەی دەبی هێزێکی زۆرت هەبی ئەجە بتوانیت snap ەکەی بکەی لۆیەش پرۆفیسۆر هۆڵک بەخۆی snap ی کرد نەیدا کەسی بکا چونکە ئەو snap کردنە دەبی جسمت تەحەمولی بکا گەر نا دەمری. ئایا تۆنی ستارک ئەو شتەی دەزانی و تەماشای داکتەر سترەنج دەکات داکتەر سترەنج ئەوها دەکات The only way ها داکتەر سترەنج لە Infinity War گوتی یەک ڕێگا هەیە لە 14 ملیۆن ڕێگەی ئەمە سەرکەوتوین بەسەر ثانۆس ئەو ڕێگایش چییە ئەوەیە کە تۆنی ستارک snap ەکەی بکە و خۆی بکاتە قوربانی. تۆنی ستارک لۆ snap ی دەکا خۆ snap ەکە کرایە هەموویان هاتینەوە تۆنی ستارک snap ەکەی کە دەیکا ئەوەیە کە تەنیا جەماعەتی ثانۆس لەناو بچن بە خۆڵ بن. تۆنی ستارک snap ی دەکا و جەماعەتی ثانۆسی هەموو لەناو دەچن و ثانۆس بە خۆشی بە خۆڵ دەبی، بەڵام تۆنی ستارک بە لەقتەیەکی زۆر زۆر ناخۆش، بە لەقتەیەکی زۆر زۆر دراماتیکی گیان لەدەست دەدا و دەمری. خۆشترین لەقتەکانی ئەو فیلمەش باس کەم ئەوەیە کە کاتێک کە ئەگەر لە Avengers Age of Ultron ی بینیوتان ها کاپتن ئەمریکا دەیەوێت hammer ەکەی ثۆری برند کا دەجولێ بەڵام پێ برند نابێ. ئەوە بڵندکردنی hammer ەکەی ثۆری بە قوەت نیە بەڵکو دەبی شایستە بی شایستەش کو شایستەی ئەتو کەسەکی باش بی لۆ کاری باشە بەکاری بێنی کاپتن ئەمریکا و کاتی نیو یەکیش شایستە بوو بەڵام لەو فیلمەی کاپتن ئەمریکا بە تەواوەتی شایستە دەبی و hammer ەکەی ثۆری هەڵدەگری و بە hammer ەکەی ثۆری شەڕ دەکا ثۆر ئێستا دوو hammer ی هەیە hammer ە کۆنەکەی خۆی لە ڕابردوو هینای و hammer ە نوێیەکەی کە ناوی ستۆرم برەیکەرە ئەویشی هینا کۆتایی فیلمەکەش بەو شێوازەیە هیچ end credit scene ێکمان نیە. تەنیا یەک پارچەی کۆتایی دەمەوێت باسی بکەم ئەویش کۆتایی. ئێستا Iron Man مرد، Black Widow مرد، کۆتایی Captain America شمان بینی، Captain America ئەویش کووە؟ Captain America هەموو بەردە Infinity یەکان هەڵدەگری دەردەیبەمە ڕابردوو، لە ڕابردوو لە شوێنێکی زۆر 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 تاریک دەیشارمەوە کەس دەستی پێ نەگا، بەڵام کاتێک Captain America دەستەوە ڕابردوو لە ڕێگەی Quantum Realm ی Captain America یەکسەر دەرنایەتەوە، بەخۆی دەبایە پێنج چرکە زووتر بێتەوە، نەهاتەوە، پاش پێنج شەش چرکەک حەفت چرکەک هاتەوە، Captain America م بە پیری بینی، shield ەکەی خۆی دایە سامی، وتی تو لەناو پاش دەبیە Captain America، ئەمن Captain America نەمایمە. و تەمشا دەکەین Captain America لێرە پیر بووە، زۆر خەڵک لەوانەیە لەو لەقتەی تێنەگەن لۆچ Captain America پیر بووە، لۆ بە گەنجی نەهاتەوە، هۆکارەکەی چیە؟ هۆکارەکەی ئەوەیە Captain America لە بەشەکانی ڕابردووی Avenger ی تۆنی ستارک بە Captain America ی گوت، گوتی تو لۆ ناچی لە خۆت ژیانێکی بەسەر ببەی 70 80 ساڵێک بژی، یانی ژیانێکی خۆش بژی. Captain America عاشقی ئەو ئافرەتەی بوو کە لە فیلمی یەکەمی Captain America The First Avenger عاشقی بوو، کاتێک کە Captain America گەڕایەوە ڕابردوو یەکسەر نەهاتەوە بەڵکو ژیانێکی خۆش لەگەڵ ئەو ئافرەتەی ژیا و دواتر کە پیر بوو تەمەنی ئافرەتەکەش دیارە مردیە ئینجا Captain America هاتەوە داهاتوو بە پیری هاتەوە وتی من تەواو ژیانی خۆم ژیام ئەو شتەی من دەمویست چەند ساڵە کردم و ئەویش چیە لەگەڵ خۆشەویستەکەی خۆی بژی. وە کۆتایی فیلمەکەش بە سەمایەکەی Captain America و خۆشەویستەکەی بوو کە وەعدی پێدا لە یەکەم فیلمی Avengers گوتی من پێکەوە سەمایەکی دەکەین لە ماڵەکەی خۆمان و یەکتری ماچ دەکەن و فیلمەکە کۆتایی پێ دێ. End credit scene ی تێدا نیە تەنیا یەک لەقتە لە ئاخیری فیلمەکەی هەیە ئەویش لە کاتی لۆگۆی Avengers ی جەمان لە داکوتانی ئاسن دەبی ئەو داکوتانی ئاسنەش کاتێک باسی یەکەم فیلمی Iron Man دەکەی کاتێک کە Iron Man یەکەم جار بەرگی Iron Man ی دروست کرد بۆی کۆتایی پێ دێ و فیلمەکە کۆتایی پێ هات. بەگشتی فیلمێکی نایابە من نمرەی 10 لە 10 بەو فیلمە دەدەم یەکە لە خۆشترین ئەو فیلمانەی لە ژیانمدا بینیومە و حەز دەکەم ئێوەش ببینن لە comment بۆم بنووسن ئایا پێتان وایە review ەکەی من باش بوو خراپ بوو کە spoiler ەکە بۆشە هەموو spoiler ەکانم باس کرد.